ئایا سنوورەکانی هەرێمی کوردستان بەڕووی خۆرئاوای کوردستانە داخراون یانە و بانگەشەیە تەنها پروپاگەندەی هەڵبژاردنە و ئۆپۆزسیۆن دەیکات. دەسەڵاتدارانی هەرێم چ سوودێک دەبینن لە داخستنی سنووری هەرێم بەڕووی خۆرئاوای کوردستاندا؟ ئایا هەوڵەکانی بەستنی کۆنگرەی نەتەوەیی ناکۆکن لەگەڵ پرسی داخستنی سنووری هەرێم بەڕووی خۆرئاوادا و کێ سوودمەندی یەکەمە لەم داخستنە؟ داخستنی سنوور بەڕووی خۆرئاوای کوردستاندا جێبەجێکردنی ئەجەندای وڵاتێکی ئیقلیمیە یان بەشێکە لە ناوکۆکی دەسەڵاتدارانی هەرێم لەگەڵ هێزەکانی خۆرئاوای کوردستاندا. بەرنامەی تەباو ناتەباو ڕۆژی چوارشەممە کاتژمێر 8:05 خولەك ڕاستەوخۆ لە شاشەی NRTO پێشکەشتان دەکرێت.